لە پەنابەرییەوە بۆ پەنابەرییەکی دیکە. کۆچی پەنابەرانی ڕۆژاوای کوردستان بۆ وڵاتانی ئەوروپا ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندایە. زەهرا ساڵێک و چوار مانگە لە کەمپێکی پەنابەران لە هەولێر دەژیت. بڕیاری داوە سەختی ڕێگا هەرچۆنێک بێت خۆی و دوو منداڵەکەی بگەینێتە ئەوروپا. بە تەنها زەهرا بیری کۆچێکی دیکە لە مێشکیدا نییە، بەڵکو چەندین خێزانی دیکە لەم کەمپەدا خۆیان ئامادە کردووە بۆ چوون بەرەو ئەوروپا. ئێرە کەمپی قوشتەپەیە لە هەولێر. تەنها لە ماوەی حەوت مانگدا لەم کەمپە 223 خێزان و 1060 کەس کۆچیان کردووە. وەک زەهرا دەڵێت، هەموویان بەهۆی خراپی بارودۆخیانەوە، بەبێ گوێدانە مەترسی ڕێگای نایاسایی لێرە دەڕۆن. خۆ خەتەر هەیە حتا تبێژی بەس بەس ئەو خەتەر ژی تفضلی سەر vê خەتەرێ ji ber ku ev der jî yani yek bêjî her heyata min nexweşe nexweşe yan ez ê qas bim çim yan ez ê ême kuştin mana xwe ji rû pê bim ho çi bêjin. دخوازی بچی چ وڵاتێک؟ خۆ هەمە وڵاتێکی ku çikî حەویام هۆ dê دهبێ ما يعني المهم هو بكفي جهكي استقرار ده عمولو تخوازن انه شغل هبي زارو كيم هو مستقبلها بأمني ونزل. بە بەردەوامی هەواڵی نقومبوونی بەلەمی کۆچبەران و خنکان و مردنی کۆچبەرانی ڕۆژاوای کوردستان و سووریا بڵاو دەبێتەوە، بەڵام ئەوە کاری نەکردوتە سەر بڕیاری ئەوانەی دەیانەوێت لێرە بڕۆن. هەواڵی مردن یان خنکانی هیچ یەکێک لەو 1060 کەسەی لەم کەمپەدا ڕۆشتوون نەگەڕاوەتەوە. ئەوان هەمویان بە سەلامەتی گەشتونەتە جێی مەبەست. دیاردەی کۆچکردنی پەنابەرانی دانیشتووی ناو کەمپەکان لە دوای کەمبوونەوەی هاوکاری وڵاتان و ڕێکخراوە نێودەوڵەتیەکان زیادی کردووە. وەختە چارە نەبێ وێ مەجبور بێ خۆ منداڵی خۆ خۆدان بکەی، وێ بچی خۆدان بکەی، وێ بچی خۆی کەی، دەبێت مەجالەک هەبێ، مەجالایی مایش دەربە. بەجە ئەمە هیوی دکن ji منظماتê دولî alîkar bê hikûmeta herêmê re ji bo xatirê kar bê elqelî لاجئ و ناسê xwe dişxwe 2 milyon لاجئ و ناسê 2 milyon nîv hene li herêmê. Yani ji xeynî miletê wan e. 250 هەزار پەنابەری ڕۆژاوای کوردستان لە باشووری کوردستان نیشتەجێن. بە هەزاران کەس لەو پەنابەرانە بەرەو وڵاتانی ئەوروپا کۆچیان کردووە. سەدان کەسیشان لە ڕێگا و لە دەریادا خنکاون و مردوون. بە بیرکردنەوەی ئەوانەی کە تاکو ئێستا لێرە ماون و نەڕۆشتوون، ژیانی پەنابەری هەر پەنابەریە، جا لێرە بێت یاخود لەوێ. بەڵام بۆ ئەوانەی کە ڕۆشتوون یاخود بەنیازن بڕۆن، ڕێگای سەخت و دژواری وڵاتانی دەرەوە دەگرنە بەر، تەنها لە پێناوەوەی ژیانێکی خۆشتر و باشتر لەوەی ئێستایان دەست بکەوێت. نەبەر حوسێن، ڕووداو، کەمپی قوشتەپە لە هەولێر.